ئمە کۆمەڵی توێژینەوەمان کردووە لە لەم ناوچە لە شاخی بەمەوە. یەکێک لەو توێژینەوانی کە گرنگ بوو تۆمارکردنی ئەو جۆری ڕێوێ بوو کە شار ڕێویە لە کوردستانداکە لە گۆوارێکی ئەڵمانیا بڵاومان کردەوە. ئەم جۆرە ڕێویە زۆر زۆر گرنگگە تۆمارکردنی لەم شاخەیە چکە لە عێراقە تەنها لەو ناوچە هەیە. ئەم جۆرە ڕێویە مەترسی ناوچوونی لەسەر نییە. بەڵام بە نسبەت عێراقەوە لەبەرەوەی لە ناوچێکی کەمی داری کراوە هەیە پێویستە پارێزگاری لێ بکرێ و گرنگە. جیاوازی لەگەر ڕێویەکەی تر ئەوەیە کە حەجمی زۆر زۆر بچووکە ئەگەر بەراوردیکەی بە شێوەیەکی گشتی کێشی لە بینی 800 گرام بۆ کیلۆ نیوێکە بێت تقریبان. جیاوازێکی کەی لەگەڵ ڕێوی ئاسایی ئەوەیە کە ئەم کلکی زۆر زۆر درێژەوە هەروە توکێکی زۆری پێوەیە کە زۆر بە ئاسانی لە ڕێوەکەی کە جوایەکەیتەوە زیاتر لەو ناوچانەیە کە سەختن لە هەندێ ناوچەکان پێوتری ڕێوی شاخاوی چکە ئەم پلەکانی گونجاو هەم کلکیشی بۆ وەکو باڵنس بەکارێنێ بۆ سەرکەوتن بە شاخەکاندا. یەکێ لەو هۆکارانی کە لە ناوچەی سەخت ئاژی ئەوەیە کە ڕێوەکەی ترکە ڕێوی سوورە دوژمنێت یان ئەگەر پێی بگات ئەیکوژێت. هۆکاری دەرکەوتنی بە شەو ئەوی کە بە ڕۆژ دەرناکەوێت ئەگەڕێتەوە بۆ ئەوی لەلایەن باڵدارەکانەوە زۆر بە ئاسانیەتوانن بیگرن چووکە حەجمین چووکە بۆی لە شەوا دەرەکەوێت.